ئەوە تەواو یاڵا. هەی برادەر لەگەڵ تۆما من بەدڵ برادەرتم تاقیم کەوە بزانە هەتا مردنێش دەگەرتم لا دوانە بێ دوژمنمی ئەمن بەدوای زەرەرتم لە ڕۆژی تەنگانەدا بەخۆم چەک و خەنجەرتم شانازی دەکەم ئەگەر پیاوبی بڵێم نۆکەرتم لە بۆ سەرما و گەرمایش وەکو چەترێک لەسەرتم قەت وا فکر مەکەوە ئەمن بەدوای نەزەرتم لە پێناو تۆ دایدەنێم بەخوای دڵی کەرت کەرتم لە ڕۆژی شەڕ و کێشەش دەمانچەی بەر کەمەرتم بەڵام ئیستغلال مەکە وا تێمەگە قەشمەرتم بۆ جیهاد خەیلانی هەتا مردنێ لەگەرتم بۆ ئەحمەد ڕەحمانی دانیشتووم بەرامبەرتم بۆ گۆلێ خەیلانی من دۆست و برادەرتم. هەی ئەمن بەندە چی دەڵێم خەڵکی باجی شلکاتن ئەمن بەندە چی دەڵێم خەڵکی باجی شلکاتن قوربانی ئەو کەسەی بم ئەگەر لێم تێدەگاتن بەند و گۆرانیەکانم لە بۆ ئێوە خڵاتن هەر بەندە چیش من بیڵێم دەبی مەعنای بداتن چێ هەیە وەچی حەمەی ئەوها بەندی لێکداتن ئەو بەندەی ئەو جارەی من بەخوای حەشری دەکاتن خەڵکی شاری هەولێرێ هەمووی بە شەخسیاتن بەڵام داخی گرانم هەندێک شت ڕوودەداتن هەندەک بە چەو گرزەی لوس لە بۆ هەولێرێ هاتن لەو نافورەی هەولێرێ سەد کەس دێت و دەڕواتن ئێواران پاش سەعات حەفت پڕ گەنجی لات و پاتن ئەوێش پڕی گرزەیە بە خۆی گاست دەکاتن 40 تەقلەت پێ لێ دەدا بەس یەک نیگای بکاتن 40 تەقلەت پێ لێ دەدا بەس یەک نیگای بکاتن خۆی دەهینی و خۆی دەبا جوان خۆی عەرز دەکاتن تاوەی لێ دێ لەوێندەر لەگەڵ یەکێک دەڕواتن کابرا لەگەڵ خۆی دەبا لە سەکنی سوار دەکاتن لەو هەولێرەی دەگەڕێ فڕەی پێ لێ دەداتن پانیاوی بۆ دەکڕیتن تەنزیلی پێ دەکاتن سێ چارێک هۆزۆی بخوا سێ بیرەش لەسەر کاتن وەکی هەو گرزەی کنی هێشتا جەوی ناداتن پاس لە ماچی لێ دەکا دەرێ نەشعەی ناداتن ئەوانەی کە ئەوهانە خوا ڕووی بابی ڕەشکاتن بۆ ئەرکۆی تیکتۆکی بەندەم بەن لێک دەداتن بۆ مەحمود خەیلانی با گلەیم لێ نەکاتن ئەوەش موسلیم شاوێسی بەندۆ وەسفی دەکاتن لەبەری بۆ ڕاوچیە حەمە بەند لێک دەداتن. ئەی هەموو حالم دەزانێ ئەمن حەمە بەندۆمە بێ مەقەزیەی کۆمیدی حەینەن دەرێ حەم کۆمە بەندی من گرمەی دێتن دەڵێی چەکی ئەتۆمە گەر هونەر تۆپانێ بێ ئەمنیش ڕۆناڵدینیۆمە شووتم لۆ بن نۆ هەتیا زۆر عەشقی دەبلیۆمە لە چاو من لە چاو من مسەقەفە شێهانی خۆی پێ دۆمە لە بەند و لە گۆرانی زۆر عەشقی گفتوگۆمە گەر بێمە قەزیەی بەندی گشت بەندەکانی خۆمە شێهان دەڵێ بەندبێژم شێهان دەڵێ ڕامبۆمە ئەوەی دەکەمە شاژن ئەوی دەکەمە شاژن بەخۆم خاوەن شکۆمە بۆ هەر کۆی تیکتۆکی بۆ هەر کۆی تیکتۆکی ئەوڕۆ میوانی خۆمە دووبارە مامە مەحمود دەیناسم دۆستی خۆمە ئەو بلباسەم بۆ خۆش بێ ئەمن سوکەی سۆمە ئێستا کە لە زیندانە بۆیە هەر لە ڕۆڕۆمە. ئەی ئەمن بەندە چی دەڵێم بەبێ خیلاف و درۆ، ئەمن بەندە چی دەڵێم بەبێ خیلاف و درۆ، هەندێ گەنجی دەبینم هەلەو ڕۆژگارەی ئەوڕۆ تیکتۆکەچی دادەنێ لۆ خۆی پۆست دەکا فیدیۆ خۆی دەگۆڕی دەیکاتە فڵان تاتۆ یاخود دەیکاتە جاکشان یاخود ئاڕنۆت و ڕامبۆ شەڕ بە خەڵکی دەفرۆشن بەبێ سەبەب بەبێ هۆ یەکدی ناشرین دەکەن بە قسەی بێ مەعنا و درۆ جێ بگرە برای بەڕێز تۆزێک وەرە سەرەخۆ ئەو ڕاوچێم بۆ خۆش بێ دەک بێ بەڵا بێ ئیبۆ لەبەر سوهەیب خەیلانی دەلێی دە مامەزانۆ ئەو شەمامیەم بۆ خۆش بێ دەک بێ بەڵا بێ پشتۆ بۆ سیڤەر حەی شوڕتەی گەحدەی بۆ دەکا بەندۆ سیدادی مام ڕیازی لە خزمەت دامە ئەو شۆ ئەوەش سەروەر دێوانە لە خزمەت دام لە بۆنگۆ دووبارە بەندێک دەڵێم جێت لە من بێ مامەرکۆ بۆ هەر کۆی تیکتۆکی بابت بۆت نەکا ڕۆڕۆ ئەو ناوبانگەی ئەو هەیتی هەلەو زەمانەی ئەوڕۆ دەتوانم سوێندێک بخۆم هەر ئەرکۆیە و هەر ئەرکۆ. ئەی هەزار سوێندت بۆ دەخۆم سوێند بە ناوی ئەو خوایە سە سوێندم بە ڕەحمانی هەرچۆنی دەیڵێم وایە زۆر جاران بە خۆم دەڵێم زۆر سەیرە ئەو دنیایە ئەوڕۆ گەر پارەت نەبی نەت بێ ماڵ و سەرمایە ئەوڕۆ گەر پارەت نەبی نەت بێ ماڵ و سەرمایە برادەری نێزیکی خۆت لە دوات دەکا دیعایە خەڵکی ئێستا کەش نیوەی لە دوای دۆر و زوڕنایە گەلێکم پێ تەعجوبە ئەو خەڵکە بۆ گۆڕایە چهان دەڵێ براتم چهانت پێ برایە لە هەموویان خراترە ئەوەی تۆ پێت مەلایە لای خەڵکی زەمەت دەکا پێت دەرێ بەڕەڵایە نازانم دۆستی ئێستا بۆ هێندە بێ حەیایە بەخوای هێندە بێزارم دڵم پڕ سکاڵایە ئەمن بە سۆندەی دەڵێم بەس ئەوەندەم داوایە ڕووی خۆی و بابی ڕەش بی ئەو دۆستەی بێ وەفایە نەتی هیچ کەس هەڵمەگرە بژی بە ماست و چایە بۆ سەروەر دێوانەی چاوی لە چاوم نایە بۆ ڕێبەند حەی شوڕتەی حەمەی لە خزمەتدایە ئەوەش فریا سەردەشتی بۆی دەڵێم بەو ئەدایە حەمە جوانت بۆ دەڵێ نەڵێ نەشحەی بۆت گایە. ئەی من بەخۆم ناڵێم بازە من بەخۆم ناڵێم بازم قەتە و حادەتەم نییە قەتیش بەخۆم نانازم ڕوو بە ڕووی ناحەزانە کەلیمەی بە فەقازم دەڵێ ئاوی کانیە بەند و مەند و هاوازم لە ڕووی کەلیمە و سەوتیش لەگەڵ خەڵکی جیاوازم هەر هەمووی بەندی خۆمە بۆیە بە خۆ دەنازم هەتا ئێستاش نەمگۆتیە مامۆستامە و ئوستازم شارەزای مەقامات و عەشقی سامبا و عیزازم عەشقی سای زەروونەی و زەڕب و کەمانچە و سازم گەعدەی ئەرکۆ تیکتۆکیە بۆیە بە خۆم دەنازم مەحمود خەیلانیم لایە هەر دایدەگرم فەقازم بۆ ڕێبەند حەی شوڕتەی جێ بگرە لە ئاوازم سیدادی مام ڕیازی چووکەی کوڕی مام ڕیازم ئەوە جوانی بۆ دەڵێم بەند و مەند و هاوازم. ئەی جەماعە ژێ ڕابگرن ئەو چەند بەندەم دانایە بەندی من حەق و ڕقە ئەوەی دەیڵێم ئەوهایە ئەو بەندەی ئەو جارەی من لافاو و ڕەشەبایە ڕزان خوارووی هەژدەی جێ ڕانەگرێ تکایە لە دەست گەنجی ئێستاکە ئاگام لە خۆم نەمایە ڕۆژ بە ڕۆژ خراپ دەبێ گەنجی ئەو کۆمەڵگایە گەنجی ئێستاکە زۆربەی بێ شەرم و بێ حەیایە بەخوای نیوەی لە نیوەی نیوەی خۆی پێ مەلایە ئەگەر جوان لێی بڕوانی وەکی هاگری بنکایە لە دووی ئەفعالی قۆڕ و سەر سەری و بەڕەڵایە ناوی دەپاس دەگرزەی لەسەر قۆری کوتایە. خەڵکی ئێستاش دۆگرزان حازرە ببتە حیمایە. ئیوا هەیە توحفەیە قابیلی ماشەڵایە، جۆستم بیبەر لە چاوی هەر دەڵێی غورێلایە. گەعدەی مامە ئەرکۆیە گەعدەی لە گۆڕێدایە، دووبارە بەندێک دەڵێم بەگلەیە نەکا دوایە. لەبەر مەحمود خەیلانی ئۆڕگت بێنە سەمایە، زانۆ بەنەفشەی لێدا بەگلەیە نەکەن دوایە. ئەو تڕاکەش ڕابگرە تڕاکی پێش کۆتایە.